سڵاوت لێبێت. سڵاو لە تۆش سوپاس. بەخێرهاتی بۆ فاملی مۆڵ. مەمنون سوپاس. بە تەنیا هاتوو بۆێرە؟ لەگەڵ دوو هاوڕێم هاتم بەڵام ئەوان لەگەڵ دوو هاوڕێکەت هاتووی ئەوان ڕۆیشتن ئەوانە بۆ تۆیان بەجێهێشت؟ کێشە نیە منیش دەچم ئێستا. باشە ناوی بەڕێزت؟ محەمەد. کاک محەمەد ڕۆژانە بە چیەوە خەریکی؟ وەڵا کاسبم. کاسبی ڕەمەزان چۆن ئەڕوا لە لای تۆ؟ وەڵی باش و خراپ و ڕاستی. تینوو برسی؟ لەبەر ئیش یانی. ناخۆشە پانزە ڕۆژەکە یەکەمی زۆر خۆش بوو جەو فێنک بوو باران ئەباری بەزێستە و چەند ڕۆژە گەرمە تینوو برسی ئەبی لە دەرەوە. نا ڕەمەزانی ئەوسا زۆر خۆشە یانی لە جەوەکی تا ڕادەیەک باشە باشە. لەناو بەهارا بوو خۆشە. بەڵام بەهارەکەمان نەبوو. قەینا بە جەژنە بەتوانی بڕۆیتە دەرەوە؟ دەچمە ئیش. ئەچیتە ئیش؟ بەڵێ. ئیشەکەت بە ڕۆژە؟ بە ڕۆژە ڕۆژ و شەو یانی. ئۆکەی زۆر باشە هیچ off ت نییە؟ داوم لە لە دەرێیە لە بەسڕایە. زۆر زۆر باشە. شەوم جارە چێژی ڕۆژ. لەشت ساغ بێ ئیشەڵا ماندوو نەبی. باشە هیچ شتێکی خۆش نییە بەسەرهات بی بۆ من بگێڕیتەوە؟ وەڵی بەسەرات زۆرە بەڵام کەلچیەوەی نییە. زانی پرۆگرامەکەی ئێمە ئەو مایکە سوورەکەیە؟ ئەها زانم. زۆر باشە هیچ تێبینیەک هیچ شتێک هیچ شتێکت نییە لەسەری؟ زۆرم دیتیە. بەس قەینا پرۆگرامی ئەم جارەمان جیاواز update ەکەی جیاواز وەکوانەی پێشتر. ئەوە نییە ها ناستەکن جەماعەتی تیک تۆک. نا نا ناچێتە ئەوێ. دەستەکانت خۆش بێ کاک محەمەد. با پرسیارێکت لێ بکەم ئەگەر زانیت دەبیتە خاوەن خەڵات و هەوڵیش ئەدەم ئاسانکاریشت بۆ ئەکەم ئەگەریش نەتزانی من و تۆ پێکەوە challenge ەکەکەین باشە؟ بەس نەرێ بە بەرێ بە ئەوەی. نا نا ئەوەمان نییە. یاڵا. ئەڵێت challenge ەکەم خۆشە زۆر قورس نییە یەکەم جار پەتاتە لە کوێ بەرهەم هێنرا؟ ناوێکم پێ بڵێ ئەگەر هەو بوو پێت ئەڵێم هەوا ئەگەر هەو نەبوو هەر نەتزانی من لە بینی دوو ناوە لە بینی دوو شارە اختیاراتت بۆ ئەکەم. ناڵە پێم بڵێ ئەوە ئەوە با یەکسەر پاروەکەت بە ئیسراحەت ئەوێت. نا نامەوێتن. باشە لە بینی ئوسترالیا و پیرۆ یەکێکیانم بۆ هەڵبژێرە. با ئوسترالیا بیتێ وەبزانم هیچیان نییە. بۆ ئەی چۆن من چۆن پرسیارم لە کردووی؟ وەڵای ئەخە جارە خینمەوە لە سەری دەرێتن لای ئەوەیە لای لای چین و ئەو لایە نازم. پیرۆ یان ئوسترالیا؟ با ئوسترالیا بیتن. ئەی بۆ تو بە قسەی خوشکی خۆت ناکەیت و بیگۆڕی؟ بیکەیتە پیرۆ خۆی وەڵامەکەت ڕاست دەرچێ و من بتکەمە خاوەن خەڵات و بە دەست بەتاڵی لای من نا نا با ئوسترالیا بێ گەر غەڵەت بیتن یان ئەو بیتن ئیعتیادیە. ئەخر غەڵەتە. ئێ غەڵەتە تەواو دەست خۆش بێ. دەستی تۆش خۆش بێ زۆر سوپاس مەمنون. باشە با من challenge ێک لەگەڵ تۆ بکەم باشە لە خیلالی یەک خولەکە سوێندم بۆ مەخۆ باشە دەقەم بۆ بگرەوە کاک شکار شکار دوێنێ لەگەڵمان نەبوو ئیشمان زۆر زەحمەت بوو بەس ئەمڕۆ باشە هاتووە قەینا دوای یەکتری بدۆزنەوە مۆبایل هەیە social media فراوانە تەواو باشە ناوی بەڕێزت محەممەد کاک محەممەد ئەگەر بچتە بیابانێک باشە هیچی لێ نەبێت پەرداخێک ئاو و پەرداخێک شەربەتی لێ بێت کامیان هەڵەبژێری؟ ئەی هیچیان لێ نییە ئەو پەرداخ ئاو و شەربەتە لە کوێ هینا؟ ئەڵێم هیچی لێ نییە ئێ ئەڵێم هیچی لێ نییە پەرداخێک ئاو و پەرداخێک شەربەتی لێیە. نا برێ تەنها پەرداخ ئاو و شەربەتی لێ ئەوە قەینا چیان هەردەبژێرم ئاو. گوێت لێ بۆ پێشتر ونیە؟ نا تازە گوێم لێ بووە ئاو هەردەبژێرم. نا ئاخر تۆ جۆت لێ بۆ گەر جۆت لێ نەبوو بێ وها بە ئاسانی وەڵامەکە نادەیت. ئێ okay تۆ ئێستا وتت ئاو یان شەربەت من ئاو هەردەبژێرم. ئێ بۆ ئاوەکە هەڵەبژێری یانی؟ حەزم لە ئاوە. ئێ خۆ شەربەتەکەش هەر بە ئاو دروست دەکرێ. تێنی زیاتر دەبی لە بیابانی. تینوو زیاترە بێ؟ ئێ خۆ شەربەتیش ئاو یانی شەربەتیش تینوێتی ئەشکێنێ. okay هەردووکی دەخۆم. هەردووکی خۆیتەوە؟ ئێ ناکرێ بێ یەکێکیان هەڵبژێری. ئێ ئاو. ئاو؟ بەڵێ. تەواو. دەستەکانت خۆش بێ زۆر سپاس کاتەکەشمان تەواو بوو زۆر سپاس کاک محەممەد دەستەکانت خۆش بێ بیکە دوو دەقە احتیادیە خۆش بێ زۆر سپاس دیارە سوێن ناخۆی زۆر وەڵا کم ها گوتم وەڵا کەم خۆی ئەو وەڵای شەر سوێندە سوێندە بەڵام ئەگەر تو ئاگەر لە خۆت بیتن نا دەتانی کاک محەممەد لە ماڵی خواردن داوا ئەکەن یان زیاتر لە ماڵی خواردنەکان تەڵەبیاتمان نییە ئەمە هەمووی خواردنی مارەیە. شفتێ دۆرمە کێفتە بریانی کەیفمان بۆ خواردنە کوردەواریانە دێتن. خوشکت هەیە لە ماڵێ؟ نا. نیتە؟ خوشکەکم هەیە لە ئەوەیە لە ماڵی مێردی خۆیتی. ئەها یانی بەس خوشکت هەیە؟ بەڵێ بەڵێ هەیتم. یەک دانەیە؟ دوو. دوو دانەت هەیە. دانەیەک بچووکە. زۆر باشە تەوام دەسەکانت خۆش بێ ئەگەر هاوکارانم خەڵاتەکەم پێ بدەن من خەڵاتێکم لەلایە دوو خەڵاتم لەلایە دانەیەکیان تایبەتە بە خۆت لەلایەن ئەپی لە زوو دابین کراوە بە بڕی 15000 دینار ئەپی لە زوو هەیە دەتوانین لە ڕێگەی و بارکۆدەوە کە لە پشتی هەیە هەم مینوەکە ببینین بەڵێ خواردنەکە لەوێ داوا بکەیت ئەوەش بەرەوە بۆ خوشکەکەت مانگۆیە لەناو فاملی مۆڵ جلوبەرگ و پێداویستی ئافرەتانی لێیە. دەست خۆش بی زۆر زۆر سپاس بەڕێزن. زۆر سپاس مامۆستا بەخێرهاتی سەرچاوت.